ئەو کۆبوونەوە لەلایەن کۆمیتەی دەرەوەی ئەنجومەنی نوێنەرانی ئەمریکا پێکات بوو کە لەودا کۆمەڵێک لە ئەندامانی کۆنگرە و چالاکانی مافی مرۆڤ و دیپلۆماتکاران سەبارەت بە قەیرانی سووریا و هەلومەرجی خراپی کەمایەتی ئاینی و نەتەوەییەکانی ئەو وڵاتە قسەیان کرد. سووریە لە ناو گرفت و قەیرانێکی قوڵدایە. بێگومان دەستورێکی نوێ کە ئاشتی و ئازادی بۆ هەمان مسۆگەر بکات دەتوانێت بارودۆخێکی ئەو تۆ بخوڵقێنێت کە ژیان و گوزەرانی خەڵکی سووریە باشتر بێت. من پێم وایە بایغدان بە فرەچەشنی سەکۆلاریزم دەتوانێت کۆتایی بەو قەیرانە بێنێت کە ئێستا ڕوون نییە وەزعی کورد و مەسیحیەکان لە ئاکامی ئەم شەڕەدا بەکوێ دەگا. لەگەڵ ئەوەی ئێمە ڕێز لە کەمایەتیەکان دەگرین، بەڵام مەیدانی یارمەتیدانی ئێمە بەرتەسکە. The Kurds in Syria will be under the Assad regime. لەگەڵ ئەوەی ئەسەد هەوڵیدا کورد لە وڵاتە بسرێتەوە، بەڵام ئەوڕۆ کوردەکان ناوچەیەکی خۆبەرەوبەریان بۆ خۆیان پێکهێناوە. بە باوەڕە من کوردێن سووریا دەکارن بەکارئانینە ئەزموونە کوردێن عێراقی بارەدۆخە باشتر بگن. بە گوێرەی قسە و لێدوانی بەشدارانی کۆبوونەوەی کۆنگرێ ئەمریکا، ئاسۆیەکی ڕوون بۆ هاتنەدی ئاواتە لە مێژینەکانی نەتەوەی کورد خولقاوە بەو مەرجەی کوردەکان بتوانن یەکێتی خۆیان لە هەرێمەکەدا بپارێزن. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتۆن.